بەناوی خوای گەورە میهرەبان. قوتابیانی بەڕێز، لە سێیەم بابەتی ڕێزمانی کوردی پۆلی 12 کە لەسەر چاپی ملزەمەکەمان ئامادەمان کردو، ئەویش بریتیە لە شێوازی داخوازی. شێوازی داخوازی، قوتابیانی بەڕێز، پێشتر ئێوە خوێندوتانە و زۆریشتان بەکارهێناوە لە ئاخاوتن و قسەکردنی ڕۆژانەی خۆتاندا، بەڵام نەتانزانیوە کە ئەم کارە پێی دەوترێ کارێک کە لە شێوازی داخوازیدایە. با بێم بزانین شێوازی داخوازی چییە. شێوازی داخوازی دەڵێن بریتیە لەو ڕێژەی کە قسەکەر بە شێوەی داوا و فەرماندان داوا لە کەسی دووەمی تاک، واتە تۆ، یان دووەمی کۆ، یا واتە ئێوە، دەکات بۆ بەجێهێنان یان بەجێنەهێنانی کارێک. کە دەڵێ بەجێهێنان یعنی کارەکە ئەرێیە، کە دەڵێ بەجێنەهێنان واتە کارەکە نەرێیە. ئەوە چییە؟ کاری داخوازی واتە ئەو کاری ئەتوو فرمان یاخود داوا لە کەسێک دەکەیت بۆ ئەوی کارێک بۆ ئەنجامدا یانیش کارێک بۆ ئەنجام نەداتن. لەو کاتەیدا کە ئەتوو ئەو کارەی یاخود ئەو ڕستەی دەردەبڕی، ئەو کارە، ئەو ڕستەیە پێی دەوترێت ڕستەیەک یاخود کارێک کە لە شێوازی داخوازیدایە. بۆ نمونە لە چاوجی کڕین کاری داخواز دروستکرد دەتە بکڕە، لە چاوجی خوێندن دەتە بخوێنە، لە چاوجی نووسین دەتە بنووسن، لە چاوجی هێنان دەتە بهێنە. جا لە کاری داخوازی قوتابیان ئەتوو تەنها تاین داوا لە دوو کەس بکەیت، یان دووەمی تاک واتا تۆ، یان دووەمی کۆ، تەنها تاین داوا لە ئەو دوو کەسە بکەیت. واتە لە کاری داخوازی دوو جێناوی لکاومان هەیە. دەستور دروستکردنی کاری داخوازی چیە؟ بریتە لە ب لەگەڵ ڕێژەکان لەگەڵ جێناوی لکاوی کۆمەڵەی چارەم. کۆمەڵەی چارەم دوو جێناوی لکاوی هەیە، بزوێنی کورت کە بۆ دووەمی تاک بەکاردێ، نون کە بۆ دووەمی کۆ بەکاردێتن. بۆ نمونە قوتابیانی بەڕێز، لە چاوگی هەڵگرتن کاری داخوازی دروست بکەین بۆ کەسی دووەمی تاک، دەرێ مامۆستا جار با ڕێکەی بدۆزینەوە. ڕەگی هەڵگرتنی دەڵێی هەڵدەگرم، هەڵدەگرم، باشە، دەومی مەکە لێ لا دەبەین دەبتە هەڵگر، هەڵگر. نیشانەی کاری داخوازی چییە؟ بئ. جێناوی لکاوەکە چمان هەیە؟ بزوێنی کورت و نونمان هەیە، دەبتە هەڵبگرە یانیش هەڵبگرن. کەواتە هەڵبگرە و هەڵبگرن کاری داخوازینە بە دەستوری ڕێژیکار جێناوی لکاوی کۆمەڵەی چارە دروست بوونە. ئەو جارە لە چاوگی فرۆشتن، چاوگی فرۆشتن، ڕەگی فرۆشتن دەبێتە چی؟ ڕەگی فرۆشتن دەڵێی دەفرۆشم، دەمی مەکە لێ لا دەبین، فرۆش دەمێنێتەوە، بۆیە فرۆش، ها دەمی مەکەمان لێ لادا، فرۆش دەمێنێتەوە، فرۆش بریتە لە ڕەگی کار. بیگۆڕین بۆ داخواز بتە بفرۆش، بە نیشانەی کاری داخوازی. جێناوی کاوەکە چییە؟ یان دەڵێی بفرۆشە یان دەڵێی بفرۆشن. بفرۆشە، بفرۆشن هەردووکیان لە شێوازی داخوازی دانا. باش، دەتوانین بۆی بیناسیەوە کاری داخوازی بە ئامرازی مە نەرێ دەکرێتن. تەماشاکە، بکڕە مەکڕە، بخوێنە مەخوێنە، بنووسن مەنووسن، بهێنن مەهێنن، هەڵبگرن هەڵمەگرن، بفرۆشە مەفرۆشە، بفرۆشە مەفرۆشە، بخوێنە مەخوێنە، تەواو، بخوێنن مەخوێنن، هەر هەمویان بە ئامرازی نەرێ دەکرێت، بە ئامرازی مە نەرێ دەکرێت. کەواتە هەر کارێک بە ئامرازی مە نەرێ دەکرێت، ئەو کارە بریتیە لە کاری داخوازی. بێن پرسیارش دروست بکەین. دەڵێ دەڵێ کامیان کاری داخوازیە؟ پرسیارێکی برایە بۆ کەسی دووەمی تاک لە چاوجی بوون دروست کراوە. دێن سەکەین ڕەگی بوونی دۆزینەوە، دەڵێ دەبم، باشە، دڵی مەکە لا دەبین، ب دەمینێتەوە، ئەو ب ڕەگی کارە. نیشانەی کاری داخوازی چییە؟ ب. بۆ کەس چەندەم؟ بۆ کەس دووەمی تاک. کەس دووەمی تاک چییە؟ بزوێنی کورتە لە کاری داخوازی، بتە ببە، ببە، ئەوە کاری داخوازی بۆ کەسی دووەمی تاک. کام وەڵام ڕاستە؟ وەڵامی بی وەڵامی ڕاست و دروستە. ئەگەر بیگوتبا بۆ کەسی دووەمی کۆ دەبتە ببن، باشە، دەبتە ببن، بۆیە ئاگداری ئەو خاڵەی بوو. باش، دەرنەکەوتووان لە کاری داخوازی. قوتابیان، زۆرینەی زۆری پرسیارەکان لە شێوازی داخوازی لە دەرنەکەوتوەکان دێتەوە. هەموو کاتێکە پرسیارێک لە وزاری هاتۆتەوە، پرسیارەکە دەربارەی ئەوە بووە کە ئایا کاری داخوازی چیە و چۆن نەبووە. پرسیارەکە ئەوە بووە کە ئایا چ دەرنەکەوتێ لە کارە داخوازیەکەی، نە کاری داخواز دروست بکە. لۆی ئەتوو وەک کابرا گوتەنی دروستکردنی کاری داخوازی، ناسینە کاری داخوازی سوپەکەیە. ئەوەی بۆ منە تۆزەک لە بۆ قوتابی گرانە، وەلو گرانیش نیە، هیچ نییە، هەرچ نییە، ئەوەیە کە چ بە دەرنەکەوتێ لە کاری داخوازی. وای بزانین لە کاری داخوازی چ بە دیار ناکەوێت. قوتابیانی بەڕێز، یەکەم دەرنەکەوتوو لە کاری داخوازی ئەوەیە دەڵێ ئەگەر کارەکە داڕێژراو بوو، پێشگری هەبوو، یاخود لێکدراو، واتە ناسادە بوو، دەکرێت نیشانەی کار بە ئەکا بۆ بەس ئاسان دەربڕین دەرنەکەوێت. دەتوان بە نیشانەی کاری داخوازیە، دەمانگو بکڕە، بە ئەکە نیشانەی کاری داخوازیە. دەمانگو بخوێنە، بە ئەکە نیشانەی کاری داخوازی. دەمانگو هەڵبگرە، بە ئەکە نیشانەی کاری داخوازیە. جا دەڵێ ئەگەر کارەکە داڕێژراو بوو، پێشگری هەبوو، یانیش لێکدراو بوو. لێکدراو واتە دوو کەرتی مانادار، داڕێژراو واتە دوو کەرتی، یەک کەرتی مانای هەیە، ئەو دەکرێت نیشانە بی کاری داخوازی دەرنەکەوێت بۆ بەسی ئاسان دەربڕین. هەڵبگرە دەتوانین بڵێین هەڵگرە، ئا بە ئەکە بە دەرنەکەنەوە بەسی ئاسان دەربڕین. ئا بە ئەشی لۆ زیاد کردە هەڵبگرە، ئا بە ئەشی لۆ زیاد کەین، بڵێ کەواتە لە هەڵگرەی بی نیشانەی کاری داخوازی بە دەرنەکەتیە. یارمەتی بدە دەتان بە ئەکەی دەرنەبڕین، بڵێن یارمەتی دا، بە ئەکەمان لۆ بەسی ئاسان دەربڕین دەرنەخستیە. ئامادە ببن دەتان بڵێن ئامادە بن، بی نیشانەی کاری داخوازیمان دەرنەخستیە. باشە، یان بۆ قوتابیان دەڵێ چاوجی دانیشتن کاری داخوازی دروستکە، دەڵێ دابنیشە. باشە، دەتوانین بڵێین دانیشە، ئایا تایم بی نیشانەی کاری داخوازی. بۆ مەبەستی ئاسان دەربڕین نەنووسین. کەواتە ئەگەر هیناوە لە کاری دانیشە سفە دەرنەکەتی دەڵێ نیشانەی کار، نیشانەی کاری داخوازی دەرنەکەتیە. باشە پرسیارێکمان هەیە دەڵێ لە ڕستەی شانۆگەریەکە پێشکەش کەن چی دەرنەکەوتووە؟ ئەو یەکەم شت شانۆگەریەکە پێشکەش کەن بەس نەرێ دەکرێ بەمە پێشکەش مەکەن. باشە مادەم بەمەی نەرێ دەکرێ کەواتە ئەو کارە کارێکی داخوازیە. وەرە بزان لە کاری داخوازی سپە دەرنەکەن ناکەویتن بە ئەچیلۆ زیاد کە پێشکەش کە پێشکەش بکەن تام بە ئەچیلۆ زیاد کەم لە بۆ کارەکەی بڵێ کەواتە بئ نیشانەی کاری داخوازی دەر نەکەوتیە تا قوتابیانی بەڕێز ئەوە بەو شێوەیە دەستنیشانی دەکەین. بارەگەی شتان فێرکەم هەتا ئێستا کەس باسی نەکردیە. تەماشاکە کارەکەی بکە نەرێ ئەگەر مە هاتە شوێنی بئ ئەوە واتە نیشانی کار دەرکەتیە، بەڵام ئەگەر مە نهاتە شوێنی بئ نهاتە شوێنی بئ واتە سێ واتە نیشانی کار دەرنەکەتی. ئێستا بۆ نمونە ئەلێرانە پێشکەش کەن بیکە نەرێ دەڵێ پێشکەش مەکەن، ئەها مەیەکە نهاتە شوێنی بئ کات ئەلێراندا بئەکمان هەیە دەرنەکەتیە، بەڵام مێکە ناتە شوێنی بئەکەی کات ئەلێراندا نیشانەی بئ کاری داخوازی دەرنەکەتیە. نمونەش کە جارە دانیشن بیکە نەرێ دڵی دامەنیشن بەمە نەرێکرا وایە ئایا مەیەکە هاتە شوێنی بئ؟ مامۆستا ئێران بئەکمان نییە کات ئێرەدا بئ نیشانەی کاری داخوازی دەرنەکەتیە. دانیشن بە ئەشی لۆ زیاد کەوە دڵی دابنیشن، مادەم توانیم بە ئەشی لۆ زیاد کەمەوە کەوات لێرەدا نیشانەی کار کە بئەکەیە دەرنەکەتیە. ئەم کاتە توانین ئەو ڕێگە ئیش پێ بکەی، بەڵام باشتر ڕێگە ئەوەیە کە بە ئەشی لۆ زیاد کەیەوە. یان بۆ تەماشای بکە دڵێ کارەکە تەواو بکەن چ بە دەرنەکەتیە، وەرە بە ئەشی لۆ زیاد کە کارەکە تەواو بکەن. گونجا بەڵێ کەواتە نیشانەی کاری داخوازی دەرنەکەوتووە. یان بۆ نمونە دەڵێت دەڵێ بۆ منە هەژارەکە یارمەتی بدەن، هەژارەکە یارمەتی دەن دەلێ بە دەرنەکەتیە بە ئەشلۆ زیادکە یارمەتی بدەن توانی بە ئەشلۆ زیاد کەن بەڵێ کەواتە نیشانی کاری داخوازی کە بە دەرنەکەوتووە. ئەوە یەکەم دەرنەکەوتوو لە کاری داخوازی. دومینیان دەڵێ ئەگەر هات و ڕەجی کار کۆتایی بە پیتی بزوێنی ی ی ئۆ بزوێنی کوردە بڵاو هاتبوو ئەو پێنج پیتە ئەوە جێناوی لکاوی بکەری بۆ کەسی دووەمی تاک دەرناکەوێ کە ئەرکیشی بکەرە. هەر زۆر ئاسانە قوتابیان هەر کاتێک ویست کاری داخواز دروست بکەی ڕەجی کارەکە یاخود ئەو چاوگەی کە کار داخوازیەکەی لە دروست دەکەی ڕەجی کارەکە وتای بێکێک لەو پێنج پیتەی هاتبوو کاتێک دەدرێتە پاڵ کەسی دووەمی تاک واتە بزوێنی کورتەکە ئەو بزوێنی کورتەکەی جێناوەلکاوەکە دەرناکەوێت و نانووسرێت. بۆ نمونە چاوگی ژیان ڕێکەی چییە؟ دەڵێی دەژی، دەمی مەکەی لێ لا دەبەین ژی دەمینێتەوە. نیشانی کاری داخوازی بە تە بژی. بژی دراوەتە پاڵ کەسی دۆمی تاک کاری داخوازی جێناوی کە بۆ کەسی دۆمی تاک دەرنەکەتیە چونکە ڕەگی کار کۆتای بە پیتی یا هاتیە. سووتان ڕەگی سووتان چییە؟ دەڵێی دەسووتێم، دەمی مەکەی لێ لا دەبەین سووتێ دەمینێتەوە. سووتێ ڕەگی کارە بە پیتی یە کۆتای هاتیە، بۆیە کە دەگۆن داخوازی بە نیشانەی کاری داخوازیە جێناوی لکاوی کەسی دووەمی تاک بزوێنی کورتەکە دەرناکەوێت نانووسرێت. بۆچی؟ چونکە ڕەگی کار کۆتایی بە پیتی بزوێنی هاتیە. چاوگی شوشتن ڕێکەی چییە؟ دەڵێی دەشۆم، دەمی مەکەی لا دەبەین شۆ دەبینێتەوە بە نیشانەی کاری داخوازی دەتە بشۆ. لێرەدا بشۆ دراوەتە پاڵ کەسی دووەمی تاک جێناوی لکاوی بکەر بۆ کەسی دووەمی تاک دەرناکەوێت چونکە ڕەگی کار کۆتایی بە پیتی بزوێن هاتیە. داخستن ڕێکەی چییە؟ دەڵێی دادەخەم، دەمی مەکە لێ لا دەبین داخە دەمێنێتەوە. ڕێچکەر کۆتای بە پیتی بزوێن هاتیە، مادەم بە پیتی بزوێن کۆتای هاتیە ئەو بزوێنە بیلادی خۆی ئاگادار کە دەرێتە پاڵ کەسی دووەمی تاک جێناوی لکاو بۆ کەسی دووەمی تاک دەرناکەوێتن. چاوگی نووسن ڕێکەی چییە؟ دەڵێی دەنوو، دەمی مەکە لا دەبین نوو دەمێنێتەوە بیگۆڕین بۆ داخوازی بتە بنوو، بنوو دراوەتە پاڵ کەسی دووەمی تاک جێناوی لکاوی بکەر بۆ کەسی دووەمی تاک لە کاری داخوازی دەرنەکەتیە چونکە ڕەگی کار کۆتای بە پیتی بزوێنی double واو هاتیە. بەڵام لە کۆیەکەی کە دەیکەیە کۆ هەمیشە بە دیار دەکەوێتن، هەمیشە جێناوی لکاوی دووەمی کۆیەکە نونەکە بە دیار دەکەوێت. بۆ نمونە بژی دەبتە بژین، بسووتێ بسووتێن، شوشتن بشۆن، دابخەن ئەها نونەکە بە دیار دەکەوێت، نووستن بنوون. ئەوە چمان پێ دەڵێ قوتابیان؟ بام تێبینێک پێ بڵێم کو بزانی جێناوی لکاوی بکەرەکە نونەکە بە دیار کەتیە یاخود بزوێنی کورتەکە بە دیار کەتیە بە دیار نەکەتیە. چ دەکەی؟ کارەکەی بکە کۆ، کارەکە بکە کۆ. باش بۆ نمرە لە کاری تەواو بکە کارەکە بە دەرکەتیان بە دیار نەکەتیە ها لە کاری تەواو بکە جێناوی لکاوی بکەر بۆ کەس دووەمی تاک بە دیار کەتیان نا لە کاری داخوازی تەماشا دەکەی تەواو بکە کاری داخوازیە بیکە کۆ دەڵێ تەواو بکەن نونەکە نهاتە جێی بزوێنی کورتی کەواتە ئەلیرانە ئەو بزوێنی کورتە هی ڕەگی کارە یەکەم شت ئەو هی ڕەگی کارە مادەم هی ڕەگی کارەکە جێناوی لکاو بۆ کەسی دووەمی تاک دەرناکەوێتن کەواتە کارەکەی دەکەمە کۆ ئەگەر نون هاتە جێی بزوێنی کورتی و دەکا ئەو بزوێنی کورتە جێناوی لکاو بۆ دەرکەتیە ئەگەر نون نەهاتە جێی بزوێنی کورتی بەڵکو چوە پاشی ئەو دەکا ئەو بزوێنی کورتە. لە ڕەگی کارەوە جێناوی لکاوی بکەر بۆ کەسی دووەمی تاک بە دیار نەکەتیە. نمونەی دیکە دەهێنمەوە بۆ نمونە ڕابخە دەڵێ ئا بکەر بە دیارکەتیان نا ئەتو بیکەکەوە دەڵێ ڕابخە نونەکە ناتە جێ بزوێنی کوردی کات ئەلێرانە بکەر بۆ کەسی دووەمی تاک ئەها دووەمی تاک دەرنەکەتیە تەواو ئەو جارە کردن ڕەجی کردنی چیە یاخود دەڵێ بیگۆڕ بۆ داخوازی دەڵێ بکە بکەرەکە بە دیارکەتیان نا دەڵێ مامۆستا بیکەمەکۆ دەڵێت بکەن نونەکە دەستە پاشی بزوێنی کورتی مادەم چۆ پاشی بزوێنی کورتی کەواتە ئەو نونە جێناوی لکاوە ئەو بزوێنی کورتەش ڕەجی کارە کاتێک دەڵێتە تو بکە بکە ئەو ڕەگی کارە بە خۆی کۆتایی بێتی بزوێن هاتیە جێناوی لکاو بۆ کەسی دووەمی تاک دەرناکەوێتن. تەواو قوتابیانی بەڕێز دوو چاوگیشمان هەیە بوون لەگەڵ بردنی. بوون کە دەیگۆڕی بۆ داخوازی دەبتە ببە، بردن کە دەیگۆڕی بۆ داخوازی دەبتە ببە، هەردووکیان دەبنە ببە. بەڵام لە بوونی ئەو بزوێنی کورتە جێناوی لکاوە بکەرە، بەڵام لە بەی ئەو بزوێنی کورتە هی ڕەگی کارە هی ڕەگی کارە. پرسیار دەکەم مامۆستا باشە کو بزانم ببەکە لە چاوگی بوون هاتیان لە بردنی هاتی؟ ئاسان بە پێی ڕستە دەستنیشان دەکەی. ئەگەر گوتی ببە بە ئەندازیار ئەو بێ لە چ هاتیە؟ لە بوونی هاتیە. مادەم لە بوونی هاتیە ئەو بزوێنی کورتە جێناوی لکاوە بە دیار کەتیە. ئەگەر گوتی کتێبەکە کتێبەکە ببە بۆ هاوڕێکەت ئەو بێ لە چ هاتیە؟ ئەو بێ لە بردننی هاتیە. ڕەگی بردنیش دەڵی دەبەم دەمی مەکە لێ لا دەبین بەدەمێنێتەوە بە ئەو بزین گورتە بەخۆی بیلادیکی ڕەگی کارەکەی جێناوی لکاو بۆ کەسی دووەمی تاک دەرناکەوێتن. کەواتە ئەگەر ببە لە چاوگی بردن هاتبی جێناوی لکاو بۆ کەسی دووەمی تاک لە کاری داخوازی دەرناکەوێت. ئەگەر ببە لە چاوگی بوون هاتبی جێناوی لکاو بۆ کەسی دووەمی تاک بە دیار دەکەوێت. باش ئەڵێ فکرەکان لەسەر ئەو دەرنەکەوتوەی لە شێوەی پرسیار بزانین. دەڵێ چی؟ یەکەم فکرە دەڵێ ئەگەر کام لەم چاوگانە ئەگەر بیگۆڕین بۆ داخوازی جێناوی لکاوی بزوێنی کورت دەرناکەوێت. تەماشایکە لە کامیان ڕەگی کار کۆتای بە پیتی بزوێن هات ئەویان جێناوی لکاو بۆ کەسی دووەمی تاک دەرناکەوێت. مان ڕەگی مان دەڵێ دەمێنم دەومی مەکلیار بێ مێن دەبینێتەوە بیگۆڕم بە داخوازی دەبتە بمێنە بمێنە. ئەها ڕەگی کار کۆتای بە پیتی نونە نونش پیتێکی نەبزوێنە بۆیە جێناوی لکاوی بکەرەکە بە دیار دەکەوێت. ئەمە دەمانێ سبی دەرنەکەوێت ئەوە هەڵەیە. دامەزراندن دەڵێ دادەمەزرێنم دەومی مەکلی لا دەبین دامەزرێن دەمێنێتەوە بیگۆڕین بۆ داخوازی دەبتە دا بمەزرێنە. ئەمرێ ڕەگی کار کۆتا بە پیتی نەبزوێن دێ دیسان جێناوی لکاوی بکەر بە دیار دەکەوێت لێرانە. ئەو جارە لکاندنمان هەیە ڕەگی لکاندن دەلکێنم ئەها دەلکێنم دیسان ڕەگ کۆتای دێتن کە دەیگۆڕن بۆ داخوازی جێناوی لکاوی بکەر بۆ کەسی دووەمی تاک دەردەکەوێت بلکێنە. باشە بلکێنە ئەو جێناوی لکاوە دەردەکەوێتن. بەڵام ژیان دەڵێی دەژیم دەومی مەکە لێ لا دەبین ژی دەمێنێتەوە. ژی چییە؟ ژی ڕەگی کارە کە دەیگۆڕن بۆ داخوازی بژی بزوێنی کورتی جێناوی لکاوی دووەمی تاک دەرناکەوێت چونکە ڕەگی کار کۆتای بە پیتی یائی بزوێن کۆتایی دێتن. ئەوە یەکەم فکرەیە. دووەم فکرە لە لەکان لە مەستانی خوارەوە بکەر دەر نەکەوتووە. تەماشا بکە دەبێت زۆر بەور دەبی دەڵێ بکەر دەرنەکەوتووە. باش تاقیکردنەوەکە ئەنجامدا پەروانەکە بخولێنەوە لەگەڵ فرۆشیارەکە ڕێککەوە بابێ بزانین چاوگەکانیان چییە. ئەنجام بدە لە چاتیە لە ئەنجامدان ئەنجامدان. باش ڕێژی ئەنجامدان دەڵێ ئەنجام دەدەم ئەنجام دەدەم. باش تو چ لا دەبەین دۆمی لا دێتە ئەنجام دا ڕەگ کۆتایی بەس لێتن بە پیتی بزوێن. کاتە ئەلێرانە ڕەگکە ئەو بزوێن کورتە بیلادی هی خۆیتی ئەو بزوێن کورتە بیلادی هی خۆیتی جێناوی لکاو نیە. کاتە ئەلێرەدا جێناوی لکاوی بکەر بە دیار نەکەتیە. پەروانەکە بخولێنەوە تەماشا قوتابیانی بەڕێز بخولێنەوە لە چاوگی خولاندنەوە هاتیە خولاندنەوە ڕەگی خولاندنەوە دەڵێ دەخولێنمەوە دەخولێنمەوە دڵمی مەکە لیا دەبین چ دەمێنێتەوە؟ خولێن لەگەڵ ئەوەی ڕەگی کار کۆتایی بەستی بە پیتی نون دێ کە پیتێکی نەبزوێنە بۆ لێردا جێناوی لکاوی بکەر بە دیار دەکەوێت. وەڵامە هەڵەیە. لەگەڵ فرۆشیارەکە ڕێککەوە ئا لە چاوگە هاتیە لە چاوگی ڕێککەوتن ڕێکەی دەتەسی دەڵێ ڕێک دەکەوم دەومی مەکەی لێ لا دەبین زمینێتەوە ڕێک کەو ئەو واوە لێردا پیتێکی نەبزوێنە کە دەیگۆڕم بۆ داخل دەبێتە ڕێک بکەوە ئەو بزوێن کتە جێناوی تا بۆ کەسی دووەمی تاکو بە دیار کەوتووە بۆی ئەو وەڵامیان هەڵەیە چونکە دەرێ دەرنەکەوتووە هیچیان هەڵەیە. وەڵامی ئەی وەڵامی ڕاست دروستە کە جێناوی لکاوی بکەر دەرنەکەوتووە. ئەوە فکرەیەکی دیکە. ئەو جارە تەماشا بکەن دوو داواکاری هەیە. دەڵێ لە کام لەم ڕستانەی خوارەوە نیشانەی کار و جێناوی لکاوی بکەر دەرنەکەوتووە؟ واتە دوو شت، هەم نیشانەی کارەکە بە ئەکە بە دیار نەکەی، هەم جێناوی لکاوی بکەرەکە بە دیار نەکەی، واتە ب و بزوێنی کورت بە دیار نەکەت. باش تەماشا بکەن لە وەڵامی دیوە دەست پێ دەکەن، دەڵێ زووش خەو ڕابە. باشە بیکە کۆ، دەڵێ ڕابن، ڕابن. نونەکە هاتە جێی چ؟ هاتە جێی بزوێنی کورتی. مادەم نون هاتە جێی بزوێنی کورتی، کەواتە ئەو بزوێنی کورتە جێناوی لکاوە دەرکەوتووە. جێناوی لکاوەکە دەڵێ دەرنەکەتبێ، کەواتە ئەو وەڵامە هەڵەیە، بری جێناوی لکاوەکە دەرکەتیە. ئەو جارە دەڵێ نەخشەی کوردستان لە ژوورەکە هەڵواسە، هەڵواسە بە ئەکە بە دیار نەکەتیە، وەیە دەتوانین بڵێ هەڵبواسە، کەواتە نیشانەی کار بە دەر نەکەتەوە، مەرجی یەکەمی تێدایە. مەرجی دووەم دەڵێ هەڵواسە بیکەینە کۆ، هەڵواسن، نونەکە دێتە جێی بزوێنی کورتی. مادەم نون هاتە جێی بزوێنی کورتی، کەواتە ئەو بزوێنی کورتە جێناوی لکاوە دەرکەوتووە. وەڵامی B هەڵەیە. C ناوی ئامادەبووان تۆمار بکە. ها بئ هەیە، ئەو نیشانەی کاری داخوازی دەرکەتیە. ئەوە مەرجی یەکەمی تێدا نییە. مادەم مەرجی یەکەمی تێدا نییە، حەق لە مەرجی دووەم نییە، چونکە مەرجی یەکەمی تێدا نییە. لە سەیتەرەی یەکەم دەرنەچەوە، چ ناگاتە سەیتەرەی دووەم، بۆیە وەڵامی C غەڵەتە. ئەی بۆ تاقیکردنەوە خۆت ئامادە کە. یەکەم شت دەتوانین بە ئەشکرە زیاد بکەین خۆت ئامادە بکە. بەڵێ کەواتە نیشانەی کار بە دەرنەکەتیە. ئەوە یەک. دوو بیکە کۆ ئامادە بکە، بیکەینە کۆ ئامادە بکەن. نونەکەتە دێتە پاشی بزوێنی کورتی. مادەم نون هاتە پاشی بزوێنی کورتی، کەواتە ئەو بزوێنی کورتە بەشێکە لە ڕەگی کار و جێناوی لکاو بۆ کەسی دووەمی تاک کە بزوێنی کورتەکەی دەرنەکەتیە. وەڵامی A وەڵامی ڕاست و دروستە. ئاگاداری ئەم خاڵەش بە. خاڵیش تر دەڵێ ئەگەر ڕەگی کار پاشگری ئەوەی چوو بێتە سەر، واتە چاوگەکە پاشگری ئەوەی چوو بێتە سەر. ڕێکە بە پیتی نە بزوێن کۆتایی هات و درا پاڵ کەسی دووەمی تاک. پیتی بزوێن سەرەتای پاشگری ئەوە دەرناکەوێت، تەنها وە دەمێنێتەوە. ئەمە پاشگرێکمان هەیە بە ناوی پاشگری ئەوە. ئەو پاشگری ئەوەیە کاتێک دەچێتە سەر چاوگێک، ئەو چاوگە کاری داخوازی بۆ کەسی دووەمی تاک لێ دروست دەکەین، ڕەگی کارەکە کۆتایی بە پیتی نە بزوێن دێتن. لەو حاڵەتەی بزوێنی سەرەتای پاشگرەکە دەرناکەوێتن. باشە بۆ نمونە خوێندنەوە بیگۆڕم بە داخوازی بتە بخوێنەوە، بخوێنەوە. باش قوتابیان بابێن بزانین کو دروست بووە. ڕەگی خوێندنەوەی دەڵێی دەخوێنمەوە، دەخوێنمەوە. دەو میمەکە لێدا دەبین دەبتە چی؟ دەبتە خوێن لەگەڵ ئەوە. بیگۆڕم بە داخوازی بتە بخوێن. جێناوی لکاو بۆ کەسی دووەمی تاک ئەو بزوێنی کورتی دەبتە بخوێنە ئەوە. باشە لێرەدا قوتابیانی بەڕێز جێناوی لکاو لە پاشگری بەقوەتترە، جێناوی لکاو لە پاشگری بەقوەتترە. جێناوەکە زاڵ دەبێت بەسەر پاشگرەکەی، پاشگرەکە دەرناکەوێتن. دەبتە چی؟ دەبتە بخوێنەوە، بخوێنەوە. ئای گوتی ئەو بزوێنی کورتە چی؟ دەڵێ ئەو بزوێنی کورتە جێناوی لکاوە بۆ کەسی دووەمی تاک ئەرکی بکەرە. گوتی چ بە دیار نەکەتیە؟ دەڵێ مامۆستا بەشێک لە پاشگری ئەوە یان بزوێن سەرەتای پاشگری ئەوە بە دیار نەکەتیە. ئەوە لە چ حاڵەتێکی؟ لە حاڵەتی ئەوەی ئەگەر درا پاڵ کەسی دووەمی تاک و ڕەگی کار کۆتایی بە پیتی نەبزوێن هات و کارەکەش گۆڕیمان بۆ داخوازی و چاوگەکە پاشگری ئەوەی وەرگرتبی. باشە. ئەگەر ڕەگی کار کۆتایی بە پیتی نەبزوێن هات و قوتابیان ئەگەر لە ئەو چاوگانەی کە ڕێکەم پیتی بزوێن کۆتایی دێ، هەروەها پاشگری ئەوەی چووتە سەر، کاتێک دێتە پاڵ کەسی دووەمی تاک لە کاری داخوازی، هەم جێناوی لکاو بە دیار ناکەی، هەم بەشێک لە پاشگری ئەو بە دیار ناکەی. با بێین بۆ نمونە چاوگمان هەیە بە ناوی چاوگی داخستنەوەی. ئەوە چاوگی داخستنەوە قوتابی. هەموو جارێ کارەکە دایەت و بیگێڕۆ لە ئەسڵی خۆی زۆر لە بۆت ئاسان دەکا. داخستنەوە ئەوە چاوگەکەیە. ڕەگی داخستنەوەی چی دەڵێی؟ دا دەخەمەوە. دەو میمەکە لێ لا دەبەین چ دەمێنێتەوە؟ دا خە وە. ڕەگی کار کۆتایی بەسێتن بە پیتی بزوێن کۆتایی دێت. تەمەشایکە بیدینە پاڵ کەسی دووەمی تاک بزوێنشکری زادێ. پاشگرەکەمان چیە؟ پاشگری ئەوەیە. تەمەشایکە یەکەم بزوێنی کورت چیە؟ ڕەگی کار. دووەم بزوێنی کورت جێناوی کار کە دووەمی تاکە بۆ کەسی دووەمی تاک، هەروە ئەرکی بکەرە، ئەرکی بکەرە. سێم بزوێنی کورت قوتابیان، سێم بزوێنی کورت چیە؟ بزوێنی سەرەتای، بزوێنی سەرەتای پاشگری ئەوە. تەمەشا سێ بزوێنی کورتمان هەیە. بزوێنی ڕەگی کار، پیتی بزوێنەکە لە هەر دووەکەی دیکە بەقوەترە. ئەگەر بێت و بزوێنی ڕەگی کار بە دیار کەوی، ئەو دووەیان بە دیار ناکەی. تەواو؟ ئەگەر بێت و هی ڕەگی کارەکە بە پیتی بزوێن کۆتایی نییە، ئەوە جێناوی لکاوەکە بە دیار دەکەی، پاشگرەکە بە دیار ناکەی. تەواو؟ ئێستا لێرانە گوتمان داخەوە بە پیتی بزوێن کۆتایی دێ. مادەم بە پیتی بزوێن کۆتایی دێ، پاشگری ئەوەی چۆتە سەر، ڕەگی کار لە جێناوە لکاوەکە و پاشگرەکە بەقوەترە. هەم جێناوە لکاوەکە بە دیار ناکەوی، هەم بزوێنی سەرەتای پاشگرەکە بۆ کەسی دووەمی تاکە، ئەها ئەگەر جێناوەکە بۆ کەسی دووەمی تاک، ئەو بە دیار ناکەی. کەواتە لە کاری دابخەوە، دابخەوە، هەم بکەر بە دیار ناکەی، هەم بەشێک لە پاشگری ئەوە بە دیار نەکەیت، بە ئەکەش لێرە بە دیار نەکەیت، مەبەستی ئاسان دەربڕین. باش. تابیان تێبینێکمان هەیە، تێبینی کەس دەڵێ لە کرمانجی خوار و ڕێژەی داخوازی بە ئامرازی مە نەرێ دەکرێت، دەچێتە شوێنی بئ. هەر کارەکە دیت لۆی دڵشانێک بزانین داخوازی یان نا، بیکە نەرێ. ئەگەر بەمە نەرێ کرا، مەیەکە چۆ شوێنی ئەو کارە، کارش داخوازی. بۆ نمونە داخە، دابخە، بتەزی دەبتە دامەخە. ئەها. مێیەکە هاتە شوێنی بی بۆیە داوخە کاریش داخوازیە. بکڕە ئا بکڕە بیکەنە داخوا بیکەنە نەرێ دەڵێ مەکڕە. مادەم مێیەکە هاتە شوێنی بی کەواتە بکڕە کارێکی داخوازیە و بە ئامرازی مە نەرێ دەکرێ. پرسیارێکمان هەیە دەلێن ڕستەی منداڵانی کورد پەروەردەکە کاری ڕستەکە بەس ئامرازێک دەکرێتە نەرێ تەمەشایکە منداڵانی کورد پەروەردەکە منداڵانی کورد پەروەردە مەکە بەس نەرێکرا بەمەی کەواتە وەڵامی ئەی وەڵامی ڕاست و دروستە. پرسیارش لە ڕستەی لە ژوورەوە دانیشن ئەوم پرسیار وزارنە کار ڕستەکە بەس ئامرازێک دەکرێتە نەرێ لە ژوورەوە دانیشن لە ژوورەوە دامەنیشن. باشە مامۆستا نەتگوتمە مێگەتە شوێنی بی بە. باشە مامۆستا ئەلو ئێرانە ناتە شوێنی بی ئێ کاش خۆم لەبرۆی کارەکە لێرە داڕێژراوە نیشانەی کار بە ئەکە دەرنەکەتێ دابنیشنە بەخۆی لە ژوورەوە دابنیشن بیکەنەرێ لە ژوورەوە دامەنیشن ئەو هاتەوە جێوی منداڵانی کورد پەروەردە بکە لێرە بە ئەکەش دیسانەوە دەرنەکەتێ جێناوی کاری دووەمی تاش دەرنەکەتیە منداڵانی کورد پەروەردە بکە بیکەنەرێ منداڵانی کورد پەروەردە مەکە. ئەها مێگەیتە شوێنی بە ئەکەی. ئەوە تێبینێکی دیکە بوو. کۆتا تێبینی قوتابیانی بەڕێز دەڵێت چاوگی چوون و هاتن شازە کە دەکرێنە شێواز داخواز لە دەستور لا دەبن. دوو چاوگمان هەیە کە کار داخوازیان لێ دروست دەکرێت ئەو دوو چاوگە شازن لە دەستور لا دەدەن. بۆ نمونە دەڵێ هاتن بەلادان لە دەستور چاوگی هاتن کاتێک بەلادان لە دەستور کاری داخوازی دروست دەکرێتە وەرە یانیش وەرە بەڵام بەپێی دەستور دەبتە بێ یان بێن. باشە بە نیشانەی کارە یێ ڕەگی کارە نون جێناوی لکاوە. تەعان بۆ کەسی دووەمی تاک جێناوی لکاو لە چاوگی هاتن بە پێی دەستور دەر ناکەوێتن. باش مامۆستا وەرە وەرە لە دەستور لایەندا کاش خۆ بەخۆی ڕەگی هاتنی ڕەگی هاتنی دەڵێی پێشتر بەخۆی ئەوها بووە دەهێم بوو دوای بوویتە دێم دەبوو ئاسان دەربڕین یەکە ڕەگی کارە ئێ باشە لە وەرە وەرنی کا یەی ڕەگی کار ئەگە ئەمە نەما کار داخوازە بە دەستوری ڕەگی کار جێناوی لکاو دروست دەبی با ئەدی کا یەی ڕەگی کار لێرانە یەکە بەکار ناتێ بەڵکو بە لادان لە دەستور لێی دروست بووە. وەرە وەرون بە لادان لە دەستور لە چاوگی هاتن کاری داخوازی و لە هاتن دروست کراوە. لە کرمانجی سەڕوو دەبێتە هەڕە یان هەڕن کە لە هەردووکیان لە دەستور لایان داوە. بەڵام چاوگی چون قوتابیان دووەم چاوگ کە لە دەستور لادەدا چاوگی چون تەنها بۆ کەسی دووەمی تاک لە دەستور لادەدا ئاگادار بە دەبێتە بچۆ بۆ دووەمی کۆ دەبێتە بچن. باش با پێت بدەم ڕەگی چونی چییە؟ دەڵێی دەچم دەو دیمەکە لێ لادەبین چ دەمێنێتەوە. دەبتە چی لە کاری داخواز دەبتە بچۆ. باش ئەو ئەکە نیشانەی کارە چ ئەکە ڕەگی کارە ئەدی ئەو چیە؟ جێناوی لکاوە جێناوی لکاوی ئەومان نییە. لە کاری داخواز دوو جێناوی لکاومان هەبوو یان بزوێنی کورتمان هەبوو یان نومان هەبوو ئەدی ئەو چیە؟ بەهۆی ئەو ئەوەیەوە دەڵێن کاری بچۆ لە دەستور لایداوە کە لە چاوگی چون هاتووە بۆ دووەمی تاک کاتێک دەڵێ بچۆ واتە تۆ بچۆ. باشە دراوەتە پاڵ کەسی دووەمی تاک واتە تەنها بۆ کەسی دووەمی تاک لە دەستور لادەدا تەنها بۆ کەسی دووەمی تاک لە دەستور لادەدا بەڵام بۆ دووەمی کورد دەستور لانادا بەڵکو دەبتە چی؟ دەبتە بچن بە ئەکە نیشانەی کاری داخوازیە چ ئەکە ڕەگی کارە نونەکە جێناوی لکاوە بۆ کەسی دووەمی کۆیە. پرسیارێکمان هەیە کام لەم کارانە بگۆڕین بۆ شێوازی داخوازی لە دەستور لادەدات. ئاگادار بە ڕۆیشتی دەبیت دەچیت ڕێکت خست ئەوانە لە کارێکن کە لە شێوازی ڕاگەیاندن دەبێت بیگۆڕین بۆ شێوازی داخوازی لە دەستور لادەبا. ڕۆیشتیت قوتابیانی بەڕێز ڕۆیشتیت ئەگەر بیگۆڕین بۆ داخوازی دەبتە چی؟ دەبتە بڕۆ. دەبیت دەڵێی ببە. دەچیت تەماشای بکە دەڵێی بچۆ. ڕێکت خست دەبتە ڕێک بخە. ئەوانە تەماشای بکە ڕێک خست لە چاوگی ڕێکخستن هاتیە. دەچیت لە چاوگی چون هاتیە. دەبێت لە چاوگی بردن هاتیە. ڕۆیشت لە چاوگی ڕۆیشتن هاتیە. ئەمە گوتمان ئەو دوو چاوگەی کە شازن لە سور لادەن چاوگی چون و هاتنە. کامیان لە چاوگی چون هاتیە؟ دەچیتەکە. بۆیە وەڵامی C وەڵامی ڕاست دروستە. لێرەدا هاتینە کۆتایی سێیەم ڤیدیۆی ڕێزمانی پۆلی 12 لە شێوازی داخوازی تا پرسیارەکانی وزار و شیکای ڕاهێنانەکان هەر شاد و سەرفراز و کامەران بن. سلام علیکم و رحمة اللە و برکاته.